سێ کەس هەن خوای گەورە لە ڕۆژی قیامەتا خۆشەویستی خوا ئەفەرمێ صلی اللە علیه وسلم ئەفەرمێ ثلاثة لا یکلمهم اللە ولا یزکیهم ولا ینظر الیهم سێ جۆر کەس هەن خوای گەورە قسەیان لەگەڵا ناکا. تۆزێ ئاگاتان لە خۆتان بێ دائیمەن ئەم شتانە ئەبێ بزانین سێ کەسەکە کێن لەوانە نەبین خوا پەنامان بدا. خوای گەورە لە ڕۆژی قیامەتا ئەوەندە لێیان توڕەیە قسەیان لەگەڵا ناکات خوای تەعالا تەماشای تەماشایان ناکا ئەوە لێیان توڕەیە خوای تەعالا پاکیان ناکاتەوە لە گوناح لە ڕۆژی قیامەتا یەعنی بەدبەختی بۆ ئەوان. سێ کەسن وتیان ئەی پێغەمبەری خوا کێن؟ فەرمووی. تەبعی سزایەکی سەختی جەهەنمیشیان بۆ ئەوانە، ولهم عذاب الیم، وتیان کێن ئەی پێغەمبەری خوا فەرمووی پیاوێکە سەری سپی کردبێ ڕیشی سپی کردبێ زینا بکات. خۆ زینا لەسەر هەمووی حەرامە بەڵام ئەوە تاوانەکەی چەند قاتە چونکە لە دنیا تێگەیشتووە و تەجروبەی هەیە و دوای ئەوە ئەڕۆ ئەو کارە ئەکا. وملک کذاب و پاشایەک و ڕەئیسێک و دەسڵاتدار و کاربەدەسێکی درۆزن کە خیانەت لە مللەتەکەی خۆی بکا، کە درۆیان لەگەڵا بکا و فێڵیان لەگەڵا بکا و پارەیان قوت دا و پارەیان بخوا و ماڵیان داگیر کا و. وە فەقیرێکی متکبر. کابرا فەقیر و هەژارە بەڵام زۆر متکبرە و لوتی زۆر بەرزە. ئەو سێ جۆر کەسە خوای گەورە تەماشایان ناکا، خوا لێیان توڕەیە، خوای گەورە پاکیان ناکاتەوە، قسەیان لەگەڵا ناکا و سزایەکی زۆر سەختیانیش بۆ هەیە.